یعنی ئەوها ئازارەکەی دێتە خوار ناو پەنجەت؟ ئازارەکەی پەنجە سڕ دەبی؟ ئەوە نا، بەس ئەوە، بەس ئەو پەنجە ئەوە سڕ نابێت. بەڵێ. بەس پەنجەی گەورەی سڕ دەبێت. مامۆستای بەڕێز ئەگەر لێرە دەست پێ بکا ئەوها ئەوها سڕ سڕ بێتە خوارێ مەفروزە ئەشیعە چی بگری لە بۆ خۆ سەلامەتی خۆت باشترە. مامۆستا ئەشیعەم گرتەوە لەبەردەر چی بە نیشانی دکتۆرێکی دا گۆتی تووی جێتو دەمارات و ئینزلاقی مرد نەبوو یانی؟ نا گۆتی نیە. دەی ئیشاڵڵا. ئەمن محەمەد عەبدولعەزیز محەمەد کە ناسراوم بە محەمەد تایکواندۆ لە ساڵی نۆتەکانەوە دەستم بە یاری تایکواندۆ کردووە بەوە ناسراوم بەڵام هیواتەکەی من ئەوە بوو کە لە جومگەکانی بەشەر یانی کە شارەزاییم هەبی سوپاس بۆ خوای گەورە کە شەهادەی ماستەریشم هەیە لە بواری پێکان چەندین وڵات گەڕاوم لە دەورات و شتی وا کە لە بۆ کارەکەی خۆم سوودێکی باشم وەگرتیە و خەڵکەکی باشیش سوپاس بۆ خوای گەورە سوودیان وەگرتووە. بە گشتی هەیە تووشی پێکان دەبی لۆ نمونە یاریزانەکانی قەدەم یاریزانەکانی لەش ڕێکی لە هونەری بەرگری تووشی ئەوەی دەبی کە تووشی چۆک سوڕان دەبی تووشی شان دەرهاتن دەبی تووشی جومگە شکان دەبی تووشی پشت وەڕگەڕان دەبی بە هەموو شێوەکان کار دەکەین. ئی واش هەیە لۆ خۆشی خۆی دێ خاستەن وڵاتەکانی دەرەوە بیانیەکان ڕۆژانە زیاتر لە 10 کەس دێن ئەوانە تەقینی عام دەکەن لە بۆ ڕەفشن بوونەوەی جسمیان لە بۆ نوێ بوونەوەی جسمیان بە گشتی دەرێ لە سەرم هەتا بنی پێم هەمووم لە بۆ سەحب کە لۆی جومگەکانی چەور بتەوە بالفعل حاڵەکی زۆر زۆر باشی هەیە ئێستا حالیەن ئەو شتە زۆر زۆر باوە لە هەموو دونیا دەتوانشم برێم ئەوە کە ئەمن یەکەم کەس بوومە کە تەقینی عام دەست داهێنان بینم ئێستا ماشاءاللە لە زۆربەی جێیان هەیە تەقینی عام پێشتر نەبوو ئێستا ئەوە باو بووە الحمدللە. ڕۆژانە هەموو جومگەکانی دەتەقێنی ئێرە دەتەقێنێ زۆر زۆر خراپە توشی سۆفان دەبی لەبەرئەوەی ئێسکە ئەوە هەوایە لە بەینی ئەو سەوتە کە دەتەقی ئەو هەوایە یانی خەڵک وا دەزانێ جومگەیە دەتەقی ئەو هەوایە دەنگی دێ ئەو قرتە قرتە ئەو جومگانە ئەتوو هەموو ڕۆژ بیتەقێنی ملت هەموو ڕۆژێ هەیە هەموو ڕۆژێ ملی دەتەقێنی هەموو ڕۆژێ پشتی دەتەقێنی باش نییە دەتوانی هەفتەی جارەک مانگێ جارەک 15 ڕۆژ جارەک دوو هەفتە جارەک لەبەرئەوەی ئەو جومگەیە لێک دەخشێ تووشی سۆفان دەبی بە هیچ شێوەیەک باش نییە هەموو ڕۆژێ بیتەقێنی دووبارەی بکەیەوە. ئەوانەی کە دێنەکن ئەمە سێ بەشی ئەمە بێ ئەشیعە دەستکاری ناکەین مەفروزە ئەشیعەی پێ بێ تەقریرەکەی پێ بی بزانین کێشەکەی چییە لەبەرئەوەی هەندەک هەندەک حالەت هەیە ئیشی مە نییە دەستکاری ناکەین دەڵێم بەڕاستی بڕۆ عیلاج تەبیعی بکە بڕۆ مەسبەح بڕۆ سەردانی دکتۆرەکی بەڕێز بکە هەندێک ئیش ئیشی مە نەبی ئەمە دەستکاری ناکەین بە هیچ شێوەیەک بەڵام ئەگەر ئیشی مە بی دەستکاری دەکەین و بالفعل ئیسفادەشی کردیە. هیچ سلبیاتەکی نیە هیچ زەرەرەکی نیە لەبەرئەوەی ڕەفشن بونەوەیە تازە باسم کرد ئەوە لۆ سحەتی خۆیتی یەعنی ئیوامان هەیە مانگانە دێ هەموو مانجێکە بەڕێزیان دکتۆرەکی بەناوبانگیشن مانگانە دێتن دکتۆر چەندین دکتۆری بەناوبانگیش هەیە دێتەکنمان ڕەفشن بونەوەی جسمیتی هەموو جسمی خۆی دەتەقێنی چونکە دەزانی سوودەکەی چییە، نوێبوونەوەیە و زائیدەن ئازارت نامینێ و خەوت خۆش دەبی وەکو وەکو ئەوەی کو جسمی خۆت مەساج بکەی نەفسی شتە. خوای گەورە وای دروست کردیە هیچ جومگەک نیە نەتەقی بۆ نمونە زمان، پرچ، باشە کەپوو، نیوچەوان، پەنجەکان، هەموو جسمت هیچ جسمەک نیە یانی هیچ شوێنەک نیە خوای گەورە وای دەنابی کە سەحب بکەی نەتەقی بەڵام دەبی شارەزایەکی باشت هەبی لەبەرئەوەی ئەو شێوە کە ئەمە دەیکەین زۆر زۆر خەتەر ئی وا هەیە لۆ نمونە زمانی گیرایە ماوەکی کەم بەس نارێم کە وڕاسی بی یان لە منداڵیەوە زگماک بی ئەوە نا بەڵام ئی وا هەیە بە دوو مانگ سێ مانگ زمانی گیرایە زمانی تەقین تۆزە خین لەولاو لەولا دێ زمانی دەبتەوە خوای گەورە ئەوهای دانایە. مستەفا ئۆف کلینکسێکی حازر کە ئۆف ماشەڵڵا باشە تەقی باشە. لەش پەنجەکانت بایە ناو یەک شرکە برا ماشەڵڵا باش تەقی تەواو. ناوک تەشەنوجە دەمارەکە ڕیخۆڵەیە کە تەشەنوجی کرد بێ تاقەت دەبی، مەعیدەت دەگیرێ، تام لە خواردن ناکەی، سەرت دەسوڕێ، چۆکان شل دەبی، دەوت ئیشک دەبی، عەسەبی دەبی، حەزت لێ دایم لە جێیەکی تاریک دانیشتی بێ تاقەت بە هەموو شێوەک ناوکەتن بەس تەشەنوجە ئەمە ئەو تەشەنوجەی لا دەبەین خوای گەورە شیفای دەدا ناوکەی دەگەڕێتەوە ئی وا هەیە مانگانە ناوکی دەکەی وەڵاهی کە چەندین شەهادەی هەیە کابرا یانی شتەکی شتەکی باوەڕپێکراوە ئێستا لە تایلەند لە سین لە کۆریا لە وڵاتانە زۆر باوەڕپێکراوە بەڵام لە وڵاتە ئەوڕوپیەکان باوەڕپێکراو نیە. ئەوانەی کە ئیشەی دەکەن زۆر ئاگەداری خۆیان بن لەبەرئەوەی زۆر خەتەرە لۆ نمونە تو جومگەی شەویلاک دەینیەوە جێی خۆی ئەو جومگەیە بشچێ توشی عەمەلیات دەبی چوکە ئەوە قفل دەبی جار وەیە ئی نەفەرمان لۆ هاتیە دەوی ئەوا لەسەری قفل بووە لە لەکن دکتۆرە بەڕێزەکان لەکن دکتۆری ددان زۆر بەیان دێدی لەبەرئەوەی بە سەعات دەویان دەکەنەوە ئەها مەقسەد. ددانیان دەگۆڕن، ددانیان مەقسەد پڕ دەکەنەوە، زۆر دەویان دەکەن ئەوە دەویان قفل دەبی زۆر زۆری وا هەیە دێتن زۆر بە ئاسانی لۆی دەبەنەوە جێی خۆی. فەقەرات زۆر حەساسە ئەمە زۆر کاس باسم کردیە کە تەمەشای ئەشیعەکەی دەکەین لۆ نمونە حەبل شەوکی قەتع بووە لۆ نمونە فەقەرەی لەسەر یەک خزیە لۆ نمونە دیسکەکی شکایە ئەمە ئەوانە دەستکاری ناکەین بەڵام سەرەتای ئینزلاقی بی دەتوانم برێم بە جەلسەک دوو جەلسە ئینزلاقەکەی نامینی ئەگەر سەرەتای جەنس تۆزەک حەبل شەوکی پاردابی بەڵام ئەگەر قەتعی کردبی دەستکاری ناکەی. بەس خۆت شل کە دەوت قەپات کە بسم اللە الرحمن شلیکە هەمووی تەقی.